چۆن ئەو باڵندانەی کە لە نێو بەفر و سەرمادان چۆن ئێمە ئەوان لەبیر بکەین. دەزانین لەم وەرزی سەرمایەدا و لە کاتی بەفرباریندا باڵندەکان بە تایبەتی کێویەکان زۆر بێ خواردن دەبن. چۆن ئێمە هاوکاریان بین، چۆن کەمپین ڕابگەین، چۆن بتوانین دەستمان هەبێت لەوەی کە لەم کاتی بەفربارینەدا بتوانین خواردنیان بۆ دابنێین. لە ڕووی زانستییەوە کێوییەکان چ جۆرە خواردنیان دەبێت بۆ دابنرێت؟ ئایا ئەو پاشماوانەی کە دەمێنێتەوە لە خواردن و لەو پێداویستیانەی ڕۆژانەدا ئەمانە دەکرێت بۆ هەموو گیاندارێکی دابنێین؟ زەرەر و زیانیان هەیە یان نییەتی؟ زۆر باڵندەمان هەیە وەکو لە دیمەنەکانیشدا دەیبینین لە باڵندەی کۆتر بۆ نمونە بەخێو دەکرێت واتە ماڵی ئەمانە لەبەرەوەی لەبەردەستان بەردەوام گەنم و کۆمەڵێک دانەوێڵەی تریان پێ دەدرێت، واتە ئەمان تێرترن، خۆشبەختترن لە چاو باڵندەکانی تردا، بەڵام بە شێوازێکی زانستی باسی ئەم بابەتە ئەکەین بزانین لە ڕووی زانستییەوە پێدانی دانەوێڵە یاخود پاراستنی باڵندەکان چۆنن و چی بکرێت بۆ ئەوەی کە هاوکاریان بکرێت، هەندێک کەمپین ڕاگەنراوە لەنێو تۆڕە کۆمەڵاتیەکاندا باس لەوە ئەکەن کە هاوڵاتی چووە خواردنی ڕۆ کردووە بۆ باڵندەکان هەیە جوێنێکی ئاو بەسەر شانیا و گەرمی ڕۆ کردووە کە ئەمانە هەمووی هەوڵن جێگەی دەستخۆشین جێگەی ڕێزن بەڵام لە ڕووی زانستیەکەوە ئێمە باسی ئەم بابەتە ئەکەین مامۆستا کۆڕژ ئاراراتم لەگەڵدا کە بەڕێزیان پسپۆڕی باڵندەن و ژیانی کێویشن مامۆستا گیان زۆر زۆر بەخێر بێ ڕۆژێکی نوێت باش زۆر سپاس. لەگەڵ ئەم سەرما و سۆڵەیەدا تاکە ئەوانەی کە باجەیەن ڕەنگە باڵندەکان بن، بەتایبەتی کێویەکان یان ژیانی کێویەکان بە گشتی. باڵندە بە گشتی چی دەخوات؟ ئەمە ئێستا ئەیبینین لێرە گەنمیان بۆ ڕۆتین بۆ ئەم کۆترانە، بەڵام ئەوانەی دەرەوە کۆتری کێوی، باڵندەی کێوی تر، ئەمان دەبێت چی بخۆن؟ بەڵێ بێگومان تا ئێستا ئەوەی کە تۆمار کراوە لە جیهاندا نزیکەی 10,000 جۆر باڵندە هەیە. بە شێوەیەکی گشتی ئەگەر سەیری خۆراکی باڵندەکان کەین پێیان ئەوترێ omnivore. Omnivore ئەوەیە بە شێوەیەکی گشتی تێکەڵەیە لە دانەوێڵە و لەگەڵ ئەوەشا هەنێ جار سەرچاوەی پرۆتینی تر بە تایبەتی هەنێک کرم و چۆن ئەڵێ ئاژەڵی تر ئەخۆن. بەڵام بە شێوەیەکی گشتی کۆترەکان خواردنی سەرەکیان دانەوێڵە دانەوێڵەکانە. بۆیە تێگەیشتن لە ژینگە لەو شوێنەی کە تۆ خواردنی بۆ دانی چ جۆرە خواردنێکی بۆ دانی لە وەرزەکانیشا ئەمە گرنگی تایبەتی خۆی هەیە. وەکو بەڕێزت باسی کرد لە social media دوو دوو بەرە هەیە هەنێکیان پێیان خراپە هەنێکی تریان پێیان باشە لە جیهانیشا ئەم کێشەیە هەیە بە شێوەیەکی گشتی ئەبێت تێگەیشتنمان هەیە بە پێی وەرزەکان بە پێی جۆرە باڵندانە بە پێی جۆری ئاژەڵانەی کە هەیە بە پێی هەنێ توێژینەوە کراوە دانانی خواردن خۆراک بە پێی تێگەیشتن لە ژینگە و جۆری ئەو باڵندەی هەیە کاریگەری ئەرێنی هەبوو وای کردووە کە ژمارەی هەنێ تێگەین ئێمە هۆشیارییەمان هەیە بۆ ئێستا ئەوەی لە تۆڕە کۆمەڵاتیەکاندا دەگوزەرێت دروستە تەواوە بە شێوەیەک کەسانێک لە ڕوانگەی دڵسۆزی خۆیان پێیان خۆشە هاوکاری بکەن کە جێگەی دڵسۆزی و جێگەی سوپاس و پێزانینە، بەڵام لە ڕووە زانستییەکەوە پێم خۆشە باسێکی بکەین. بەداخەوە لە ئاستێکی پێویستی ئەوتۆیان نییە، بۆ نموونە ڕاستە لەوانەیە بە شێوەیەکی گشتی لە زستاندا و دانەوێڵە باشترین شت بێ، بەڵام ئەوەی کە ئێمە بینین بینیومانە نان بە هیچ شێوەیەک بە هیچ جۆرێک باش نییە بۆ باڵندە و ئاژەڵی نان کێوی، باش نییە. نان باش نییە، ئەوە لەبەرئەوەی سەرچاوەی ئەو سەرچاوانەی کە وەکو کەرەسەی خۆراک یان بڵێم ئەو موادانەی کە تیایەتی باش نین بۆ باڵندەکان و کێشەش کێشەی بۆ گەدەیان بۆ کۆندامی هەرسیان دروست ئەکەن لەبەرئەوە نان بۆ باڵندەی کێوی باش نییە بە شێوەیەکی گشتیش بۆ نمونە لە وڵاتێکی وەکو ئەمریکا ساڵانە یەک ملیۆن تەن خواردنی باڵندەکان ئەفرۆشێت بەڵام ئەوان ئەزانن بەپێی جۆرەکەی بۆ نمونە دانانی خواردن بۆ باڵندەکان باڵندەیەکی وەکو cardinal وەکو هەمووانێ ناسین باڵندەیەکە کە لە ئەمریکای باکوور هەیە وای کردو ژمارەیان زیاد بکات بەڵام ئەگەر بێت ئەو ئەو بەتابەتی هەڵی ئەواسن ئەو ئەو شوێن خۆراکەش پێویستی بە پاکردنەوەیە چونکە هەنێ جار خواردنەکە تیایە لەواچێ تێک بچێت. بەڵێ بۆ نموونە کەڕوو لێی ئەیا هەنێ لەگەڵ ئەوەشا دراسە کراوە توێژ بیتە ئەم لاوە ڕوو لە کامێرەکە کەین بە دەمچاویشمان دەرکەوێ ئێ. هەنێ توێژینەوە کراوە ئەوەی کە بۆیان دەرکەوتووە بەهۆی مرۆڤەوە هەنێک ڤایرۆس و بەکتریا هەیە لە ئەنجامی مرۆڤەوە کە گوازرێتەوە بۆ باڵندانە لە ئەنجامی کۆبوونەوە چانسی بڵاوبوونەوەی نەخۆشانە لەناو باڵندەکانە زیاترە وەکو وتم ئەبێت بزانین بەپێی زۆر بیری لێ بکەینەوە ڕەنگە مەترسیداریش بێت هەندێک جار هەنێ جار کێشەی هەیە بۆ نمونە وڵاتێکی وەک ئیسپانیا توێژینەوەیان کردووە لەسەر ئەوەی بەهۆی خۆراکی بەجێماو لەلایەن خەڵکەوە لەلایەن دانیشتوان و لەلایەن دێهاتەکان وای کردووە شێوازی کۆچکردنی لەقلەقەکان نەمێنێت بمێنەوە چونکە خواردنیان هەیە یەکێ لە کێشە گەورەکانی و باڵندە کۆچەرانەی کە هەیە کە بینی بوونی خواردن واکات. شێوازی کۆچکردنیان لە دەست بێن وەکو ئێمە ئەیبینین دەوەی کە لێسا دیقەتێم دوو جۆر کۆتری لێ کۆترێکیان ماڵیە بەڵام لەگەڵەوەشان لە نزیک ئەمانە کۆتری چۆن کێویش هەیە ئەمە لەوانەیە لە داهاتووە بکەن حەسوودیش بێرە بەر بەڵێ بەڵێ لەوانەیە ئەمان بە هەمان شێوە شێوازی کێوەکان لە دەست بن دەستەمۆتر بن ئەمە کێشەیەکە کێشەیەکی جیهانیە بە تایبەتی لە کوردستانەوەی کەی بینن شێوازێکی ترێ بەدەر لە باڵندە خواردن بە بەداخەوە سەگانەی کە بەڕەڵان کێشەیەکی هەیە من خۆم بینیومە چەنەها جار ئەو سەگانە باڵندەیان خواردوە ئەگەر بێت و خۆشبەختانە کۆمەڵە خەڵک هەن شوێنی گونجاو دروستەکەن بۆ ئەو سەگانە ئەوە ئەگەر لە ژێر کۆنترۆڵا بێ لەگەڵ ئەوەشا چۆڵی بخەسێنرێن ئەمە باشە بەڵام سەگی بەڕەڵا خواردن پێیانیان کێشەیەکی گەورەیە لە جیهانە ئەمە وای کردووە من خۆم بینیومە چەنەها باڵندەیەکی هەتا باڵندەی ئەوانەی خەڵکیشی خواردوە لەبەرئەوە بێ چۆڵی بەڕێوەبردنی بۆ بکرێت، کۆنتڕۆڵ بکرێت، لەگەڵ ئەوەشا بزانرێت چ جۆرێک باڵندەیەک لەو ناوچانەیا هەیە. دانانی دانەوێڵە و ئەمانە لە شوێنێکی وەکو تەڕە بۆ ماوەیەک بمێنێتەوە کەڕوو دروست ئەکات. باشە کەواتە ئێستا بۆ نمونە من لە یەکێک لە تۆڕە کۆمەڵاتیەکانا بینیم کەسێک یەک گوێنی گەنمی ڕۆ کرد لە یەک شوێندا. بەڵێ. ئەمە گونجاوە لە یەک شوێن لەواچێ تەڕ بێت و تێک بچێت یان ئەو گوێنیە پەرشوبڵاوی بکەیت لە چەند شوێنێک هەبێ باشترە. پرسیارەکەم بە دوو شێوازەکەم مامۆستا. باڵندەکان بێگومان ئەڵێن زمانیان هەیە لە بەین یەکتردا گفتوگۆ هەیە بۆ نمونە یەکێکیان کە لێرە گەنمەخوا ئەچێتەوە بۆی تر ئەڵێتەوە شتی وا هەیە لە ڕووی زانست و عیلمەوە باس کرێ بڵێ لەو شوێنە خواردن هەیە تۆش دەتوانی بچی بیخۆی یا ئەم شتە نییە؟ بێگومان لە بەینی باڵندەکانە پەیوەندییان هەیە لە یەکتری تێگەن هەتا وەک دراسە کرا pitch یان جیاوازە ئەو سەوتەی دروستی ئەکەن frequency جیاوازە بەڵام وەکو خۆ باست کرد بڵاو بکرێتەوە ئەو دانەوێڵە باشترێت لەبەر دوو هۆکار یەکەمیان چانسی ئەوەیە گەر زۆر بێت بینینیان لە نان لە چیرەکانەوە کەمترە بێت زیاتر چانسە بڵاو و لەگەڵەوەشە چانسی بڵاوبوونەوەی نەخۆشی کەمترە بێت ڕاستەوخۆ بیان ناڕاستەوخۆ ڕاستەوخۆ بۆ نمونە ئەو کینە کەوکو بەڕێز باسی کرد بمێنێتەوە چانسی دروستبوونی کەڕۆی زیاترە بێت بەڵام گەر لەگەڵ دروستبوونی کەڕۆکە کۆمەڵێک ئاژەڵ نزیک بوونەوە یان باڵندە نزیک بوونەوە ئەو نەخۆشیە لە ناویانە بڵاو بێت بەڵام ئەگەر تۆ دانەوێڵەکە بە شێوەیەکی یەکسان بە تایبەتی لە زستانە شێوەی کۆرۆنا بێ ئەوانیش دووری کۆمەڵاتی پەیڕەو بکەن. بێگومان لەبەرئەوە بێ بزانن چ بە تایبەتی دانەوێڵە وەکو وتم نان بە هیچ شێوەیەک بۆ باڵندە سوودی نییە یانی ئەوە هەڵەیە کە کە هەر بە خوساویش ئەیبات. ئەوە کێشەی کێشە بۆ دروست ئەکا بە تایبەتی گۆڕانکاری لە ترشی گەدەی ئەو باڵندانە دروست ئەکا بەدەر لەوەی وەکو وتم ئەبێ بزانرێت بۆ چ ئاژەڵێکی دانرێت بۆ لە دە وڵاتێکی وەکو ئەڵمانیا چەندها ساڵانە توێژینەوەیان کرد لەسەر جۆرە ئاسکێک دا خۆی ئاسکە نەیانزانی بوو کە چێتە سوڕی متبوونەوە چون خواردنیان بۆ دانا بەڵام ئەمە وای کرد ژمارەیەکی زۆری ئەو ئاسکانە کەم بێتەوە بۆ لەبەرەوەی وا فێرکرابوون خواردنی زیاتریان بوێت بەڵام ئەبێت تێگەشتنمان هەبێت بۆ نمونە لێرە چالاکەمان هەیە چێتە سوڕی متبوونەوە کۆمەڵێک ئاژەڵمان هەیە خۆیان ئەتوانن چۆنڵی پلانیان هەیە بۆ زستانوانە قاژومان یان قژاکە جۆرە باڵندەیەکی زیرەکە ساڵانە بە هەزاران چۆنڵی بەڕوو ئەچێنێت ئەزانێت لە کوێ دای ئەنێ بۆی لە زستانە سوودی لێبینرێ ئەی ئەیان خوات باش ئێستا ئێمە لە کوردستانە کۆتر و ئەوەی کە کۆتری ماڵی و کێویشمان هەیە وەکو دەبینیت تۆ پێما بێت بەپێی هەر نیشانەکانی کە ئەمانە کەمێک دوورە دەستن کێوی بن لەواچەوانە بەڵێ بەڵێ چۆلەکەشمان هەیە یانی ئەوەی کە دیارە وەجری وێنن و وانە ئەوانیش بە هەمان شێوە نان و ئەمانە خراپە بۆیان؟ بە شێوەیەکی گشتی نان بۆ چۆلەکەش خراپە چۆلەکە یەکێکە لەوانەی کە خۆی گونجانەوە لەگەڵ مرۆڤە بەڵام سەرچاوەی تری خواردن سوودی لێ ئەکات بە تایبەتی خواردن کە ئەمێنێتەوە کرم هەڵەیەنێ یان ئەو ناوچە نیشتەجێبوونانە وای کردووە کە چۆلەکە چۆن هەر بە نائینگلیزیەکەی پێوترێ domestic sparrow یانی چۆلەکەی ماڵی وای کردووە لەگەڵ مرۆڤا خۆی بگونجێنێ بەڵام لەگەڵ ئەوەش وەکو تێگەیشتنمان بەپێی جۆری ئەو باڵندانەی کە هەیە باڵندەی وامان هەیە خواردنی سەرەکی تەنها ئیسقانە یانی لانە گەدەی وا گونجاوە پێ لای خۆمان پێوترێ پیرۆزە جۆرێکی داڵە خواردنی سەرەکی لە سای نەوەی بەرەو سەری تەنها ئیسقانە خوارد هەنێ جۆری باڵندەی تر هەیە سە لە وڵاتانی تریش چۆنەڵ شوێنیان بۆ دابین کردو پێیان پێوترە feeding station خۆیان خواردن بۆ نمونە ئاژەڵێک ئەکوژن بۆیان دانێن چونکە بۆ لەبەرەی نێچیرەکانیان کەم بوونەتەوە ڕاوی دەستکرد ڕاوی دەستکرد دەوای چونکە جۆر هەرێن جۆری داڵمان هەیە یان سیسارکمان هەیە پێویستیان بۆ جۆرە خواردنانەیە بەڵام لەبەرەوەی لە وڵاتانە نێچیر و نێچیرەکان کەم بوونەتەوە بۆ نمونە پڵنگ و گورگ کەم بوونەتەوە ئاس بۆ نمونە ئاسک کەم بۆتەوە مەوای کردووە ژمارەی ئەو سیسارکانە کەم بێتەوە ناچارن خۆیان ڕاویە و جۆرە ئاژەڵێک دانێن بۆی بێن لێیان بخۆن لەبەرەوە پێویستی بۆ چۆن بە بنەمای زانستی هەیە. بەڵێ. زۆر باشە مامۆستا ئێستا تۆ ڕێنمایی چیە بۆ هاوڵاتیان کاتێک لەم بەفرەدا یانی من بینیومە بەس تەنها گەنم ڕۆ دەکەن بەس باڵندەیە بەڵێ. کەواتە ئێمە گیانداری تریشمان هەیە پێویستان بەوەیە. لەم وەرزی سەرماوسۆڵەیە ئاوڕێکیان لێ بدرێتەوە. بەڵێ. چی ببرێت بۆ نێو ناوچە سروشتییەکان؟ دەشمەوێ باسێکی ناوچە پارێزەرەکانیش بکەی، ئەوەی کە بۆ نمونە لە قەراخێ ئێستا ئەوێش بێگومان بەفرە، بەڵێ. ئەوان چۆن هەر لە سروشت یانی سەر تاکە سەرچاوەی دەستکەوتنی خۆراکیان سروشت و خۆیان خۆیانن بۆ نمونە ڕاوکردنی ناوخۆی خۆیانە یان هاوکاری تر دەبێ بکرێن؟ بەڵێ ئەمە دوو لایەنەیە، لایەنی یەکەمیان پێویستی بە توێژینەوەی زیاتر هەیە بەڕاستی، دووەمیشیان خەڵک لەم فەترەیە نەچن بۆ ڕاوکردن، چونکە لە ناوچەیەکی وەکو قەرەداخ ئەبینی ئەو نێچیرانەی کە هەیە بە شێوەیەکی گشتی خۆیان گونجاندووە، یانی پێویستیان بەوە نییە بۆ نمونە ئاژەڵێکیان بۆ بکوژێ وەکو وتم بۆ هەنێ جۆرێ باڵندە، بەڵام بە شێوەیەکی گشتی لە وەرزی زستانە لە بەفرا دانانی دانەوێڵە وەکو وتمان بە شێوەیەکی بەربڵاو باشە، لەگەڵ ئەوەش ئەگەر هەڵواسرێت باشترە، چونکە ئەمانە لەگەڵ ئەوەشا فەترە نافەترەیەک پاک کرێتەوە وەکو وتم بۆی ئەوەی نەخۆشی بڵاو نەبێتەوە، بەڵام لە هەنێ قوتوو هەیە لە ئەو شوێنانی کە خواردنی ئەو ئاژ. هێلانە دەستکردانە سەرکەوتووە بۆ مامۆستا؟ هێلانەی دەستکرد نا، هێلانە دستکردنەکان ئەوەش کێشەیەکە لە کوردستان هەنێ کەس هەوڵە هێلانەی دەستکرد دروست کا، بەڵام ئەوانە هەمووی چۆنەڵێی ئەبێ بزانی چ جۆرە باڵندەیەکە ئایا پێویستی بەوەیە سە بۆ نمونە ئێمە لە گەڵ ئۆکسفۆرددا پەیوەندیمان هەیە دارستانێکیان هەیە تەنانەت کەس بۆی نییە بچێتە نا ئەو دارستانە تەنها توێژەرەکانی زانکۆی ئۆکسفۆرد نەبێت نزیکەی 6 ساڵ زیاترە توێژینەوەی لەسەرەکەن چونکە ئەبێ بزانی ئایا ئەو باڵندەیە ژمارەی کەم بۆتەوە یان نە چ جۆرە باڵندەیەکە تەنانەت قەبارە و یان حەجمی ئەو کونەی کە باڵندەی تێچێ بێ بزانی چۆن چۆنی ڕووی لە خۆر باڵندەکان زۆر زیرەکەن هەتا حساب بۆ ڕووی خۆر و ئەمانە ئەکەن بۆی تووشی نەخۆشی نەبن تایبەتمەندی خۆی. دانانی ئەوانیش شێوازێکی زانستی بەڵێ بێگومان بێگومان. ئەوان زۆر جار بۆ نمونە پووش کۆ دەکەنەوە و هێلانەکەی خۆیان بە دەستی خۆیان دروستی ئەکەن. بەڵێ. ڕەنگە ئەوەش تایبەتمەندییەکی تر بێ بۆ ئەوان وا نییە؟ بێگومان. بردنەوەی خواردن بۆ بێچووەکانیان. بەڵێ. مامۆستا لە ئەو باڵندانەی کە لە سروشتدا هەن یان ئەو ئاژەڵە کێویانەی کە لە سروشتدا هەن دڕندەکانیان. بەڵێ. ئەوانیش دەبێ خواردنیان بۆ ببرێ؟ یان ئەمە ڕەنگە پرسیارێک بێت زۆر کەس بیری لێ بکاتەوە. بۆ نمونە ئەگەر ئێستا پڵنگمان هەبێت لە ناوچەی قەراخ و کە خۆشبەختانە خۆتان لەگەڵ ئەو تیمانەدان کە بەردەوام وەکو توێژەر سەرقاڵن. ئەوانیش دەبێ خواردنیان بۆ ببرێ یان ئاوا ڕاوێکیان بۆ بکرێ بۆ نمونە هەندێک ئاژەڵی تریان بۆ سەر ببڕدرێ و بۆیان ببرێ، گۆشتیان بۆ ببرێ، مریشکیان بۆ ببرێ، ئەمانە ئەبێ هەبێت یان نا؟ بە پێی پێویست لە ئێستا بڕوا ناکەین ئەگەر مرۆڤ واز لە پڵنگەکان بێنێ ئەگەر خوا نەخواستە لە هەنێ دێ ئێمە بینیومانە هەنێ کەسێ دڵسۆزیشن تەنانەت ئاژەڵیشیان خوراوە ئەمە ئاگادارین کێشە نیە چونکە زان پڵنگ ئەوە نییە ئاژەڵێکی زۆر بخوا لانێ یەک مانگا بخوا لانێ کێشە بۆ ئینەکان کەم بەڵام بوونی پڵنگ لە سروشتا زۆر زۆر گرنگترە لەوەی بکوژێ پڵنگ ئەگەر لە ناوچەیەکە هەبێ بۆ نمونە وا ئەکات هەنێک باڵند یان بڵێن گیانداری ڕاوکەری وەکو تری گورگ لەو ناوچەیە ژمارەیان کەمتر بێ چونکە پڵنگ هەنێ جار بەچکەی گورگیش ئەخوا هەنێک ئاژەڵی تریش ئەخوا لەبەرئەوە بوونی پڵنگ سوودەکەی زۆر زۆر زیاترە وەک لەوەی کە چی بێت هەتا واکە ژمارەی بۆ نمونە چەقەڵ جێگیر بێ پڵنگ هەبێت واکە ژمارەی سیسارکەکان زۆر بن. لە هەنێ ناوچەی وەکو قەرەداخە، دەربەنیخانە بە هەوڵ و کۆششی خەڵکی دڵسۆزی ئەو ناوچەیە وای کردووە کە ژمارەیان بە شێوەیەکی گونجاو بمێنێتەوە. واتە یانی هەمەچەشنەی ئەگەر. زیندەوەران بە هۆی هەمەچەشنەی مانەوەیانەوەیە وانیە؟ زۆر جوان. هەرێکەیان بۆ یەکێکی تریان. زۆر چۆن لای ڕاست. خۆمان زۆر جار ئەڵێن با پشیلە هەبێ لەبەرەی مشک ڕاو ئەنێ، ڕاست. بەڵام بۆ ئەوان ڕەنگە گیاندارێک، دڕندەیەک ببێتە هۆکارێک بۆی کە زۆربوونی گیاندارێکی تریان. مامۆستا دەستت خۆش بێت زۆر سوپاس وەکو دوایین ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان لەم وەرزی سەرماوسۆڵەیە لە کاتی پێدان و بردن و کامپیندا کە هەمووی جێگەی دەستخۆشی و ڕێزە چییە؟ یەکەم خاڵ کە بیری لێ بکەنەوە چییە؟ بێگومان دەستخۆشی لە هەر کەسێکن کە هەوڵێکی هەر هەوڵێکی ژینگەیە بێ ئێمە خوا نەخواستە لە ئەرک و ماندووبوونی خەڵک کەم ناکەن ئیش ئێمەوە نییە ئێمە لەسەر ئەساسی تێگەیشتنە خەڵک خەڵکانێکی دڵسۆزی زۆر هەن لە کوردستانە خۆشبەختانە بەڵام پێویستیان بە توێژینەوەیە پێویستمان بە لێک تێگەیشتن هەیە لەسەر ئەساسێکی زانستیانە بێ بێ بزانین لە چ ناوچەیەکە چ جۆرە خواردنێک بۆ باڵندە و ئاژەڵە کوێیانە ئەبێ و هەوڵش بەن یانی تا بتوانن ڕاو کەم بێتەوە چونکە ئەم باڵندانە سەرچاوەی نیشتیمانین ئەمانە چۆنەڵی پێویستمان پێیەتی ئەم باڵندانەش وەکو ئێمە هەستیان هەیە لەبەرئەوە ئەبێ بیانپارێزین ئەبێ لێک تێگەیشتنمان هەبێ و ڕێزی ئەو سروشتەش ئەبێ ڕێزمان هەبێ بۆ سروشتە قەدری بزانین کە ئەو سروشتەی کە هەمانە. مامۆستا کۆڕش ئارارات پسپۆڕی ژیانی باڵندە و هەروەها ژیانی کێوی زۆر زۆر سوپاس لە ئەرکمان خزمەتان. خستە بەردەمت ئەمڕۆ کە هاتی سوپاس بۆ ڕێنمایەکانت دڵنیام لە کاتی خۆیدایە و خەڵکانێک ڕەنگە چاوەڕوانی ئەم زانیارانە بن کە لە مامۆستا کۆڕشەوە گوێتان لێ بوو بەهیواین سوودی هەبووبێت ئێوەش کە بیرتان لە هاوکاریکردنی باڵندەکان و گیاندارە کێویەکان کردەوە ئەم خاڵانەی مامۆستا وتی ڕچاوی کەن. خواردنەکان هەموو لە یەک شوێندا ڕۆمەکەن بڵاوی بکەنەوە بۆی زۆرترین جاندار و باڵندە سوودی لێ ببینێ. وەکو مامۆستا وتی ئەگەر تۆ لە شوێنێکدا کەم ڕۆ بکەی چەند باڵندەیەک دێن دەیخۆن و تەواو، بەڵام ئەگەر لە شوێنێکدا کەڵەکەی بکەی ڕەنگە ژێرەوەی بەشی ژێرەوەی کە تەڕ ئەبێ کە ڕوو دەکەن زیان بە باڵندەکان دەگەێنن بەبێ ئەوی تۆ هەست بکەیت. لەوا چێ تۆ لە ڕووی دەروونیەوە هەست بە ئارامی بکەی کە هاوکاریت کردوون، بەڵام بیرت نەچێت ڕەنگە هۆکارێکیش بوو بۆ لەناوچوونیان لەبەر ئەو کەڕووە زیانبەخشانەی کە بەهۆی ئەم حاڵەتانەوە دروست دەبن لەگەڵ بابەتی تریش.